برانی بەردەوامی کارەبا لە بەغدا وای کردووە خەڵک زیاتر لە هەوڵی کڕینی سەوڵدابن و مۆریدەی کارەبا زیاتر بەکاربێنن لە کاتێکدا پلەی گەرما لە پایتەختدا زیاتر لە 44 پلەی سەدیە کە دەکاتە 111 پلەی فەهرەنهایت. هاتم بۆێرە بۆی سەهۆڵ بکرم لە بەرەوەی کارەبان نییە. یەخشاڵەکەمان و فرێزەرەکەمان بەهۆی بەردەوام بڕانی کارەبا ناتوانێت ساڵ دەرز بکات. نرخی ئاسایی قاڵبە سەهۆڵەکان 1500 دیناری عراقیەوە، بەڵام بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرماوە نرخەکەی لە شەقامەکانی شاری سەدر بەرز بۆتەوە. عراقیەکان بەهۆی برینی بەردەوامی کارەبا و زەحمەتێکی زۆر دەچێژن. هەر بۆیە من هاتووم سەهۆڵ بکرم. ئەمڕۆ من یەک قاڵب سەهۆڵم بە 2000 دیناری عێراقی کڕیوە. پێشتر بە 1000 یان 1500 دینار بوو. ڕەنگە نرخی هەر یەک لەم قاڵبە سەهۆڵانە بەرز بێتەوە بۆ زیاتر لە 2000 دیناری عێراقی. عراقیەکان چەندین دێیە زۆریان چەشتووە بەدەست بەردەوامی برانی کارەباوە، هەروەک چۆن ژێرخانی ئابووری وڵات بەهۆی پشتگوێ خستنەوە دەناڵێنێ کە بەهۆی شەڕ و سزا ئابووریەکانەوە کە لەلایەن نەتەوەی گرتوەکانەوە لە سەردەمی سەدام حسێندا سەپێنرابوو بەسەر عێراقدا. ملیارەها دۆلار خەرجکراوە بۆ چاکردنی تۆڕی کارەبا لە سەروەختی ڕزگارکردنەوە واتە لە ساڵی 2030ەوە. بەڵام زۆربەی عێراقیەکان بە شێوەیەکی سەرەکی دانیشتوانی بەغدا کە بە دیاریکراوی 12 کاتژمێر لە ڕۆژێکدا کارەبایان هەیە کە نزیک یان هەندێک کات کەمتر لەوەی کە هەیان بووە بەر لە ڕزگارکردنی عێراق بەڕێبەرایەتی ئەمریکا.